بسم الله الرحمن الرحيم. سلطان لبی بارزان لا فيديو بيشترا بس اف ماكر اگر بين دوباره كي دوباره بينو سينه واستي هيني افكا استراكشر افكا كچون بو الير مرجك ما دانا دويم كوانا معنا كردو باشا ام جلا اگر مرجك رويا اگر مرجك رويا نو ام كوانا ما بو ايش بيكا انوسين ايلس يعني اگر روينيا چيبكات با نو ام كوانا ما بو ايش بيكا يعني اگر مرجك رويا اما ايشكات اگر رونيا نا ار ايشكات باشا اما ما بورنا بي بلام استا بس يشتي هيتر اكين بس نستد اف اكين يعني چي نستد اف نستد اف واتا افك لنا افك اگر بين جمع سيري شي ام رسمه بكين هادي خلونا فلو شارت يا باشا ستارت تو اندي هي اما دسبيك اما شكوتاي ام فلو شارت چيا اما برنامجك الله دو جماره داول بكارينه ركا دو جماره داخل كا جماري يكم و جماري دو لدوايا برنامجك بي بلا بلا جماري يكم غورتر لدوم باشا يام چوكتره يعني بي بلا جمارك غورتره يام چوكتره چون اما يام بي بلا يكسان ندو بكارينه جماري يكم داخل كا دو جماري دو مش داخل كا باشا جماعه دو هاو دي قد بان مرججيت اما افا وطمان اما عينا افا مرججا لاش يلا اگر جماري يكم قورتر بولا جماري دوام او اگر ترو يعني مرججا رويا بلا چي بلا نمبر 1 is greater than number 2 جماري يكم قورتر لجماري دوام او يبو برنت كان زور شاك اي اگر وانا بو ها دي قد بان ليرا ها دي قد بان جماعات اگر وانا بو اگر مرججا رويا امو بو اكاد اگر روي نيات اگر مرجک روی نیا سرکین مرجی کتری دانه و معینه کتره لناو مرجکی کتره نسیتی چی؟ نسیتی نمبر یک پچوکتر بود لنمبر دو یعنی جماری یکم پچوکتر بود لجماری دوم او بلا چی بلا جماری یکم پچوکتر لجماری دوم اگر دان لیا یعنی لمرجی یکم آلا اگر جماری یکم گورتر بود لجماری دوم بلا جماری یکم گورتره ای اگر وانه بو مرجی کتری دانه و آلا اگر جماری یکم بچوکتر بوله جماری دوم او بله جماره که بچوکتره ام جاگه تن لبه همو کاتیک لا مرجک اگه مرجک مخصه ناو مرجک او باشه افک من خصه ناو افک او افکی که لناو یا لا ترو پارتگه یا ابه همو کات اکسی افیه کن به باشه اما چون است تیدان اگرم چون اما اگر ترو بود من اما اله جماری یکم بچوکتره اه ای اگر فالس بو اگر وانه بو یک توز بیری لیکنه اما چه حالت معنی سی حالت معنی تو دو جماره داخل که یان او تا جماری یکم گورتر لجماری دوم یان او تا جماری یکم پچوکتر لجماری دوم باشه حالتی تر معنی با هم معنی ای باشه اگر ام دو جماری یکسان بو وانیا که واته اما نستد اف ما بو او بکاره ناو بو اوی حالتی کتر خینه رو اگر ملیره مرجکر رویه الان جماری یکم پچوکتر لجماری دوم بلا اگر وانه بو سرکین لیره لحالتی فرصه پرینت اکتری دانه اولا چی؟ الان نمبر 1 ایکوال تو نمبر 2 که واته جماری یکم و دوم یکسانه ها جماعت اگر بین دوباره سری گینه و سری حالت اگن کرد جماری یکم لحالت یکم از جماری یکم گورتر لجماری دوم تا اگر وانه بو که واته اگر وانه بو حتما جماری یکم پچوکتر لجماری دوم باشه ای اگر وانه بو نه گورتر بی نه پچوکتر بی حتما چین یکسان وانیا استبابین لناو نلویستکه تاقی گینه بزنین اما چون نکره یکم شد اما معنی نو امپورتی سکانر که ما کرده بالام هر اوبجکت اگه ما نروسی اگه سکانری ایسی یک سانه به نیو سکانر که وانه اگه که نو سیستم دوت این و بی جماعت باش ایستا من الام چی پرینت یک دانم سیستم دوت آوت دوت پرینت لین باشا الام انتر the first number جماری یکم اما لابرین نمبر جماری یکم داخل که اما دوله بکارنه رکه این جماری یکم داخل که چون داخلی که این جماره داخل که وایا که واتا نسین انتیجر انتیجری بو نمونه انپوتی یک یا نمی یک بلی خود ام جاره نمی نم باشا نمی یک یکسانه با اس یا پیشر بس مکره ما چونه اسی نای اوبجکت که بو دو اوا چی نکست این اما جماره داخل نکن که واته نیکس این باشه جماعت اما من کرد که واته اما جماره یکمی داخل کرد با بید دوی اوه دوی اوه بید چی بکا پرینت اکتری بود ده انه اما بینی کپی کن با ام جاره جماره چی داخل کرد جماره دوم داخل کرد اما گورم با سیکند اوکی جماعت سیکند نمبر جماره دوم داخل کرد این هم دیست اما یعنی نو کپی ایو آ کپی مگن باشه من لبر کاته کپی کنم آ بینوس نو باشه بگذارم اما کن به نمیدو اوکی جماعت که واته لیره جماری یکم داخل که
لێرە ژمارەی دووەم داخڵەکە. ئاها زۆر چاکە. ئێستا بابین مەرجەکان دیاری بکەین. ئف ئەمە مەرجی ئەمە مەرجەکەی باشە ئەگەر هاتوو نەمی یەک ئەفو نەمی یەک ژماری یەکەم گەورەتر بوو لە نەمی دوو ها ئەگەر هاتوو ژماری یەکەم کە داخڵی کرد گەورەتر بوو لە ژماری دووەم کەوانەکانەکەی ناگاتان لەوێ موکات کەوانە بکەن باشە بڵێ چی سیستەمی هیترەکەین بابینەمە کۆپیگەن نام تو باشە کەواتە ژماری یەکەم گەورەترە لە ژماری دووەم ئەمە بکەین بە سمۆڵ بۆی جوانتر بێت باشە جەماعەت کەواتە ئەگەر مەرجیەکەم ڕوویا کە ژماری یەکەم گەورەتر بوو لە ژماری دووەم ئەڵێن ژماری یەکەم گەورەتر لە ژماری دووەم دیقەت بن جەماعەت ئەی ئەگەر مەرجێکی تر دانی چۆن ئەینووسین ئەنووسین ئێلس ئف ئەمە پێوترێت نێستت ئف باشە هین ئێلس ئەنووسین لەبەردەمە ئف یعنی ئەگەر ئەم مەرجە ڕووینەیات بابێتە سەر ئەم مەرجەی تریان ئەنجا دیقەت بن جەماعەت لێرەش عینی شت این مانێ کۆندیشن مانێ یعنی مەرج دانێ لێرەیە لە ئێلس ئفە مەرج دا ئەنین باشە یعنی کەوانەی کۆندیشنەکە ئەکەینەوە ئەمە پێوترێت کۆندیشن باشە لێرە ئێمە کۆندیشن ئەنووسین مەرج دا ئەنین مەرجەکەمان چییە نەمی یەک بچووکتر بوو کوانێ لە نەمی دوو باشە جەماعەت لێرە وتمان ژماری یەکەم گەورەتر بوو لە ژماری دووەم بڵێ ژماری یەکەم گەورەترە ئەی ئەگەر وانە بوو یانی چی یانی ژماری یەکەم بچووکتر بوو لە ژماری دووەم باشە لێرە وتمان گەورەتر لێرە وتمان بچووکتر یعنی ئەگەر ژماری یەکەم بچووکتر بوو ئەو کاتە سیستەمێک یعنی سیستەم دۆت ئاوت دۆت پرنتلێنی چین بۆ بکە بڵە چی نەمی یەک چییە ئیس لێس دان نەمی تو باشە کەواتە ئەگەر بامە داخینەوە ئەگەر هاتوو ژماری یەکەم بچووکتر بوو لە ژماری دووەم ئەوە بڵە چی بڵە ژماری یەکەم بچووکتر لە ژماری دووەم ئاها ئێستا جەماعەت چووکتر و گەورەترمان داخڵ کرد ئەی چی ماوە ئێستا بەس ئەوە ماوە حاڵەتی یەکسان بوون کەواتە نووسم ئێلس ئێلس پێویستی بە مەرج نیاگاتان لەبێ یەکسەر ئێلسەکان نووسیت و ئەم دوو کەوانێ ئەگەر ئەم دوو حاڵەتە نەبوو یانی ئەمەیان نەبوو ئەوەیان نەبوو کەواتە چیم بۆ بکە ئەمەیانم بۆ بکە هێم سیستەمی تر دانم سیستەم داوت دۆت پرنتلێن بڵێ چی ئەنووسین نەمی یەک ئس یان نە ئەنووسین نەمی یەک یەکسانە بە نەمی دوو باشە جەماعەت باسێری کەوێنێ بزانی چی ماکردووە دیقەت بن مەرجەکەم دانا لەسەرەتەیە مەرجی یەکەم ئەوە بوو وتمان ژماری ئەگەر هاتوو ژماری یەکەم گەورەتر بوو لە ژماری دووەم باشە ئەوە بڵێ ژماری یەکەم گەورەترە ئۆکەی جەماعەت ئەی ئەگەر وانە بوو ها مەرجێکی ترم دانا ئێلس ئف کەواتە لێرە وتمان ئەگەر ژماری یەکەم گەورەتر بوو لە ژماری دووەم بڵێ ژماری یەکەم گەورەترە ئەگەر وانە بوو مەرجێکی ترمان دانا ئەڵێن ئەگەر ئەم هاتە ژماری یەکەم بچووکتر بوو لە ژماری دووەم ئەوە بڵێ ژماری یەکەم بچووکترە گەورە و بچووکتەوە یعنی ئەگەر هاتوو ژماری یەکەم گەورەتر بوو ئەگەر هاتوو ژماری یەکەم بچووکتر بوو ئێستا چ حاڵەتێ ماوە حاڵەتی یەکسان بوون باشە کەواتە ئێلس بەکارێنی یعنی ئەگەر هیچ کام لەمانە ڕووی نەیە با بێ ئەم ئێلسە ڕووبات ئێلسەکە چی ماتا داناوە ئەنووسین نووسیمانە نەمی یەک یەکسانە بە نەمی دوو ئۆکێ ئەگەر بین ڕەنیکین دیقەت بن ئەڵێ ئینتەر دا فێست نەمبەر ژماری یەکەم داخڵکە بۆ نمونە من پێنج ئەنووسم ئینتەرەکەم ئەڵێ ژماری دووەم داخڵکە باشە یەک ئەنووسم ئەڵێ چی نەمی یەک ئیز گرەیتەر دان نەمی دوو ئەڵێ نەمی یەک گەورەتر بەڵام لەوانە بڵێی باشە نەمی یەک و دوو چیە بەکارێنە کۆ دەگەمان نابینێ بەزی خۆڕاست شەگەن با بچین چی لێ بکەین ئەمە بگۆڕین ئەم نەمی یەکە ناشری ناوایە ئەمە لابەرین ئەنووسین چی ئەنووسین نەمی یەک باشە زائیدەن ئەمە نەمی یەکمان دانا ئەمەش دابین پلەسێک دانین ئەینکە من نەمی دوو ئۆکەی جەماعەت ئەمجا عینی شتەمە لابەرینەوە ئەمە بەس بۆ جوانکاری یاین باشە یعنی هەر یەک شتەکاتەوە لەگەڵ ئەوانی ترە نەمی یەک ئەمەش لابەرە اینجا پلەس نەمی دوو ئەمجا حەزەکەی لێرە ئەمەش لابەرە و ئەمەش لابەرە بەس با یەکسانەکە بمێنێتەوە لێرە نووسین نەمی یەک پلەس نەمی دوو ئەگەر ئێستا بین ڕەنیکین ئەمەش ببینە سەرەوە ئەڵێ ئینتەر دە فێست نەمبەر ژماری یەکەم بۆ نمونە چوار داخڵکە لێرەیە هەشت داخڵکە ئەڵێ چی ئەڵێ چوار ئس لێس دان هەشت یعنی چوار بچووکترە لە هەشت بابین دووبارە ڕەنیکەینەوە ئەم جارە با بۆ نمونە پێنج داخڵکەین ئەمجا دوو داخڵکەین ئەڵێ چی ئەڵێ پێنج گەورەترە ئەس گرەیتەر دان تو کەواتە پێنج گەورەترە لە دوو باشە بەم جارە بین حاڵەتی یەکسان بوو داخێنە بزانین ئیشەکە ئەگەر هاتوو یەکمان دانا لەگەڵ یەکە
دیخەت بن ئەڵێ یەک یەکسانە بێ کەواتە گەورە بچووکی ژمارە لەم سێ حاڵەتە تێپەڕ ناکەن یان ئەوتا گەورەتر یان ئەوتا بچووکتر یان ئەوتا یەکسانن ئەمجا پێش ئەوەی ڤیدۆکە تەواو بکەین حەزەکەم ئێکسەرسایز تێکتان بەمێ ئەویش دروستکردنی بەرنامەیەکە بۆ لۆژین باشە یعنی داوا لە بەکارهێنەرکە یوزەرنەیم و پاسوەرد داخڵکات ئەگەر یوزەرنەیمەکە وەکو ئەوە بوو کە خۆو دانابوو پاسوەردەکە وەکو ئەوە بوو خۆو دانابوو باشە ئەوە با بڵێ بۆ نونە بڵێ لۆگین سەکسیز یان شتێکی تر بەدڵی خۆت بڵێ لۆژین بوو باشە ئەگەر وانە بوو بڵێ ڕۆنگ پاسوەرد یان پاسوەردەکە بۆ هەڵەیە ئیتر مە خۆتان توان دروستی کەن بە ئف و ئێلسەکە بۆی زیاتر دەستان ڕابێ بە ئف و ئێلس ئەمەش ڤیدیۆم ڕۆمان بوو تا ڤیدیۆیەک تر خۆتان لەگەڵ